سزای ئەو کەسەی کە بەینی ژن و پیاو تێک ئەدا و لە یەک ڕەشیان ئەکا نەگبەتیە بەڕاستی. ئەگەر کەسانێک بن ئاسایی بن زۆر زۆر گوناحبارن، چونکە یەکێ لە گوناحە گەورەکان لە ڕۆژی قیامەتا کە سزای زۆر گەورەی لەسەرە و لە ناو قەبریشا ئەبێتە مایەی سزای ناو قەبر، دووزمانییە و فیتنەییە و تێکدانی نێوانی ژن و پیاو و برا وە برا، ئامۆزا بە ئامۆزا، خزم بە خزم، باوک و کوڕ، کچ و دایک، بەڕاستی هەر کەسێ ببێتە سەبەب ئەوەی ئەو ئیشە بکا گەورەترین خەتەری کردووە لە ژیانیا، گەورەترین گوناحی کردووە. ڕۆژێکیان پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لەگەڵ هەندێ لە ئەسحابەکانا ئەچن بۆ سەردانی قەبرسان. ئەچنە سەر دوو قەبر، رسول اللە ئەفەرمێ صلی اللە علیه وسلم ئەم دوو قەبرە ئێستا عەزاب ئەدرێن، ئەم دوو قەبرە ئێستا عەزاب ئەدرێن، ئێستا سزا ئەدرێن و سزا ئەدرێن لەسەر شتێک زۆر بچووک بوو ئەیان توانی خۆیانی لێ بپارێزن، بەڵام لای خوا زۆر گەورەیە. یەکێکیان دوو زمانی ئەکرد لە بەینی مسوڵمانانە، خەڵکی تێکەدا، فیتنەی ئەکرد، قسەی ئەمی ئەهێنا بۆ ئەو، قسەی ئەوی ئەبرد بۆ ئەو، هەتاوەکو بەینی خەڵکی تێکەدا. ئەوی تریشیان خۆی پاک نەئەکردۆ، ئەڕۆیشتە ئاودەسەوە حەسابی نەئەکرد خۆی پاک کاتەوە. جا براینە خۆ پاک نەکردنەوە، تەبعەن خۆ پاک کردنەوە خۆ ناڵێن زیادە ڕەوی، سە زەلام وایە ئەڕواتە ئاودەسۆ مەسەلەن فەقێ بووین لە مزگەوتی شافعی لە کەلار لە ساڵی 93، لەوێ کابرایەک هەموو بەیانیانێک ئەهات لەوێ سەرد و دنیا زۆر سەرما بوو، ئێمە لەبەر خۆرەکە لەلای حەوزەکە نوێژی زوحامان ئەکرد، خۆرەکە لەزەتمان لە خۆرەکە ئەبینی، ئەویش هەموو ڕۆژێک ئەهات لەوێ کاسب بوو ئیشێ کرد و لەوێ دەست نوێژێ کرد، دوو ڕکاتی نوێژێ کرد هەموو ڕۆژێ. ئەم زەلامە کە ئەهاتە ئەو ئاودەسانە و ئاودەسەکان نزیکون دەنگی هاتە لای حەوزەکە، ئەم زەلامە یانزە مەسینە ئاوی سەرفە کرد لە تالات گرتنە، واللە دەرئەچوو نییە هەرچی گیانی بۆ گشتی تەڕ بوو، گەڕ خۆی گەڕ کردبوو گەڕ. ئەمە کەی ئەمە ئەمە هەر هەر لە سنوور دەرچووە. ئینسان خۆی پاکاتەوە، یعنی مەبەستمان ئەوەیە تاراتێ بگرێ اعتیادی زۆرمانەوەش لە ئاودەسا هەر خراپە، ئەمانە گشتی خراپن، ئێمە باس ئەوە ناکەین، بەس هەنێ کەسێ هەر گوێ ناداتە پاکی و پیسی. ئەو کەسە یەکێکە لەوانەی بەری عەزابی، یعنی ئەبێتە مایەی عەزابی ناو قەبر. دووزمانی زۆر خراپە، ئەمە ئەگەر کەسی ئەعتیادی بێ. ئەی ئەگەر خوا پەنامان بدا و پەنای ئێوەش بدا، ئەی ئەگەر ساحر بێ، ئەگەر جادووباز بێ، وای پێ هاتێ خوا پەنامان بدا، گەڕەکی بێ جادووباز نەماوە لە کوردستانە. ئەی ئەگەر لەوانە بێ کە بەینی خەڵک لێ تێکەدا، ژن و پیاو لە یەکەکا. من ژن و پیاو ئەناسم زیاد لە ئەوەنە ئەوەنە ساڵ، لە 30 ساڵ بەسەرەوە ئەو ژن و پیاوە لە یەک تۆراون، هەر ژن و پیاویشن، بەهۆی جادوبازەوە. یعنی ئەبێ ئەو جادوبازە لە ڕۆژی قیامەتە چی باجێک بدا؟ یعنی زۆر زەحمەتە تۆ خەڵک لە یەک بکەیت، هەروە خەڵکت گشتی لە ڕێگای فەیسبوک و لە ڕێگای تیکتۆک و لە دێت لە ماڵە یان وەرەقەم بۆ دێنێکە شتی ساحر نووسێتی فلان لە فلان بکە فلان نازان چی، ئەم هەموو ئاژاوە لە بینی خەڵکا گشتی باوەڕ بکەن بۆ ئەوە ئەگەڕێتەوە. ئەم هەموو فیتنەیە، ئەم هەموو ئاژاوە، تو نابینن نیوەی عالەم قسەی لەگەڵ یەکان نییە، بە تایبەت لە ناو یەک خانەوادەیە، گشتی ساحر و جادوبازەکان، ساحری زمان وەکو ئەوەی کە باسمان کرد، یان ساحری ئەوانەی کە بە پارە خەڵخەڵە خەڵەتیان. جا نەگبەتی بۆ ئەو ژنانەیە، ئەو خوشکانەیە وا ئەڕۆن بۆ لای ساحرباز. خەڵک هەیە چووە بۆ لای ساحرباز، وتێتی لەگەڵ پیاوەکەما بەینمان زۆر خۆش نییە، وتێتی دوعایەکت بۆ ئەکەم بە 600 هەزار، 600 هەزاری لێ سەندێ دەفعە یەکەم کە دوعاکەی بۆ کردێ، دوای ئەم تەبعە دوعاکەی هیچ تەسیرێکی نەکردە، دوای هاتێتەوە وتێتی ئەوە ئەبێ بە قۆناغ بێ، یەکەم جار نەیوتەوە بە قۆناغ، بەس تر ئەزانێ ئەمە ئەبێ بە قۆناغ بێ، قۆناغی دووەم ئەمجا زیاتر، قۆناغی سێیەم لە ئەخیرا تەبعەن هەر سوودی نەبووە، ئەمیش هەر پارەی زۆر سەرف کردووە. لە ئەخیرا نوقتەی زوعفی لەم ئافرەتە گرتووە. طبعا ئافرەتەکە قسەی کردووە، مەشاکلی خۆی باس کردووە لە مۆبایلە، لە هینا نوقتە زوعفەکانی لێ گرتووە، پێی وتووە ئەگەر زۆر قسە بکەی دوای ئەمانە ئەنێرم بۆ پیاوەکەت. بەڕاستی بەڕاستی کێشەی زۆر گەورە دروست بووە لە ناو خەڵکە، زۆری گەیشتۆتە تەڵاق، زۆری گەیشتۆتە بنبڕ، چارە ناکرێت. پشتی بەهۆی ئەو ساحر و تێکدەرانەوەیە. خوای تەعالا لە کۆڵی ئومەتی ئیسلامیان کاتەوە، بە دەردی خۆیانەوە مەشغوڵیان کا.